خۆشەویستان کۆمەک و هاوکاریەکان بەردەوامن دەستان خۆش بێ دەستان خۆش بێ خوا کاکە زایرجان زالەجان دەست خۆش بێت سپاس بۆ هەڵوێستی خەڵکە خۆشەویست و خاوەن هەڵوێستەکانی شارەکەم کە بەردەوامن لە گەیاندنی کۆمەک و هاوکاریەکان دەستخۆشیان لەکەین لە ڕۆژێکی ئەوەیە هەموو پێویستە تەبابین هەمومان یەکگرتوو بین هەمومان لە پێناوی کوردستانە لە پێناوی پارچەیەکی تری کوردستانە کە ڕۆژاوایە ئەو کوڕە گەنجەمان لە نەرویجەیە لە فنەن داواتۆتەوە هاوکارە لەگەڵمانە لەشی ساغ بێت یاخوا دیارە ئەو پێداویستانیە گاتێرە شیری مناڵ و پێداویستی مناڵ و بەتانی و گەرمکەرەوە و ئەو سایلانی کابیان پارێزای سەرما